داریکەند دەکۆخ لە ئێستادا بەوەی وشکبوونیەوە و بڕینەوەی لەلایەن هاوڵاتیانەوە بەرەو لە ناوچوون دەچێت. داریکەند دەکۆخ داربەڕوویەکی بەتەمەنە و قەبارەیەکی گەورەی هەیە دەکەوێتە سەیرانگای حەمامۆک لە قەزای کۆیە. هەرچەندە لە ئێستادا ئەم دارە وشک بووە، بەڵام هاوڵاتیان وەک سیمایەکی پیرۆز سەیری دەکەن. دارێکی قدیمە، وەڵای وەسفی وا دەکەن 300 ساڵ دەوری، یعنی زۆر قدیمە. مەرقەدەکەی وا مەشهورە، وا مەشهورە، وا گۆترەیە کۆخەڕەشە. زان بریشی دێنین بریشکەشی سەد دەنە سەرسەری دەبڕن و گویا کۆخەکە چا دەبێ یان تۆچای دێنەشتی دێدە ئەلا کولی ئارەم دێنێە دێتە سەری. بەنسبەت ئەو دارەوە هەم ئیدارەی کۆیە هەم خەرچی ئێرەش زۆر هەوڵماندا، بەڵام بە نسبەت قایم قامە هیچ خزمەتگوزاریش لەو دارەی نەکردیە. هەتا ئێستا ئەوە دەشی بینن دارەکە لە ناو چوو هیچ کەسێک نەهاتی ئابری ئەو دارە عیلاجی چیە؟ چەند نەخۆشی ئەوە نەخۆشیش بەسیتیش بوو، ئەگە بێت و بەهانای نیە زووتر. ئێستاش مەجالی مایە ئەو دارە لەناو ناچی. ڕۆژنامەنووسێک باز لەوە دەکات کە پێشتر هەوڵیان داوە لایەنە پەیوەندیدارەکانی لێ ئاگادار بکەنەوە بۆ پاراستنی ئەم دارە لە وشک بوون، بەڵام لایەنە پەیوەندیدارەکان کەم تەرخەم بوون لە خزمەتکردن و پاراستنی. بەڕاستی پەیکەرەکە ئێمە لە کاتی وشکبوونی لایەنە پەیوەنددارەکانمە زۆر ئاگادار کردەوە. شارەوانیش بازنەیەکی بەدەورادا کێشەوەک دەیبینین، بەڵام بەڕاستی کۆلکەدارەکان نەپارێزرا، یعنی هەرچەندە لایەنەکانمان هەم لەسەرەوە لە قایمەقامیەتەوە لە هەموو ئاگادار کردەوە و ئەوانیش چاویان لەسەری بوو، بەڵام دوازار وەک دەبینین وردەوردا هەر جارێ لەقێک هەر جارێ دوو لە قەر جارێ لەقێک بردراو شوێن بزر کرا. خەڵکی زۆر لە چەندین شوێنەوە سەردانی ئەم دارە دەکەن، چونکە کەوتۆتە ناوچەیەکی گەشتیاری و سیمایەکی جوانی هەیە. بەڵام بەڕێوبەری گەشت و گوزاری کۆیە باز لەوە دەکات دایانەوێت لە ڕێگەوە هەڵی بکێشن و داری تری لە جێگا بڕوێنن. ئێمە پێشنیارمان کردووە بە هاوکاری سەرۆکایەتی شارەوانی کۆیەکە دارێکی تر بێنین بە هەمان شێوە لە هەمان شوێن بیچێنین و بۆ ئەوەی ئەو شوێنە وەکو خۆی بمێنێتەوە بە پیرۆزی و هەروەها خەڵک بە هەمان شێوە سەردانی بکەن. داری کەندەکۆخ تەمەنی زیاتر لە 300 ساڵ دەبێت و مێژوویەکی دێرینی هەیە، چەندین چیرۆکی لەسەر دەجێڕنەوە، چونکە ئەم دارە لە سار مزارگەیەکدا ڕواوە. بۆیە خەڵکی پێشتر بۆ چارەسەرکردنی نەخۆشی کۆخەڕەشە سەردانیان کردووە و لە شەعر و ئەدەبی کۆیشدا ڕەنگی داوەتەوە و مێژووی ڕواندنی دیار نییە، چونکە تا ئێستا لە سەرچاوە مێژوویەکاندا ئاماژە بە چاندنی ئەم دارە نەدراوە. بۆیە نازاندرێت دەستچێنە یاخود خۆی ڕواوە. هەژار ڕەشید کێنێن کۆیە؟